سالی 2015 لە شارەکانی هەرێمی کوردستان داشکرا کراوە. باپیر راپۆرتەکە زۆرترین ڕێژەی توندوتیژی لە شاری هەولێرا کە 1745 حاڵەت بووە. پاشان لە شاری دووە کە 1329 حاڵەت بووە، بەڵام لە سلێمانی کەمترین حاڵەت تۆمار کراوە کە 1270 حاڵەتی توندوتیژیە. لە ساڵی 2013 لە مانجێکدا تەنها لە سنووری پارێزگای هەولێر 16 ژن بە حاڵەتەکانی کوشتن و خۆکوشتن و سوتان و خۆسوتاندن جیانیان لەدەست داوە. لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا لە هەولێر ڕێکخراوی هاریکاری یاسایی ژنان راپۆرتی ساڵی 2013 چاودێری یاسای توندوتیژی خێزانی ئاشکرا کرد. بە پێی راپۆرتەکەش زۆرترین حاڵەتەکانی کوشتن و سوتانی ژنان لە سنووری هەولێر ڕوویانداوە. ئەم یاسایە لە مانگی 8 2011 چۆتە بواری جێبەجێکردنەوە. ماوەی 2.8 مانگ بەسەر دەرچوونی ئەم یاسایە تێپەڕە بێ، بەڵام تاکو ئێستا زۆر کێشە هەیە لەبەردەم جێبەجێکردنی ئەم یاسایە. بەنسبەت ڕێگەزی تۆمەتبارەوە، واتە ئەو کەسانی کە سکاڵەیان لەسەر تۆمار کراوە، لە سایە 80 لە ڕێگەزی نێر بوون، واتە ئەو کەسانی کە تۆمەتبارن بە هەر هۆیەک لەوەکان مەسەلەن کەسێکی تر سکاڵەی لەسەر تۆمار کردوون، لە سایە 80یان ڕێگەزی نێر بوون و لە سایە 20یان ڕێگەزی نێر بوون. واتە زۆر جار ئەو کەسانی کە ڕێگەزی مێ زۆر جار هاتوون سکاڵەیان لەسەر کەسێکی تری ڕێگەزی مێ تۆمار کردوون. بەهۆی ناشەفافی دادگاکان و نەبوونی ئاماری پێویست و ئاشکرانەکردنی کەیسی کوشتن بە بیانوی شەرەف، ڕێکخراوی هاریکاری یاسایی توندوتیژی ژنان نەیتوانیوە لە راپۆرتەکەیدا دەرەنجامی کەیسەکانی کوشتن و دەستدرێژی سێکسی ئاشکرا بکات و بەپێی زانیارییەکانش زۆرێک لە بکوژانی ژنان لە نێو کۆمەلگادا دەسوڕێنەوە و بە سزای خۆیان نەگەیشتوون. لەبەرەوەی لیژنەی هەولێر هەریەکە لە دادگاکانی هەریەکە لە سلێمانی و هەولێر و دووەک خۆیان بەرپرسیارەتی ئەوەیان دراوەتیە کە چۆن ئەم لیژنەی پێک بهێنن، واتە پێکهاتەکانیان جیاوازە لە سلێمانی لە توێژەری کۆمەڵایەتی و دەرونی و پارێزەر پێک دێ، بەڵام لە هەولێر نوێنەری هەریەکە لە وەزارەتەکان بەشدارن. بە نمونە نوێنەری وەزارەتی ئەوقاف بەشدارە، نوێنەری وەزارەتی تەندروستی، نوێنەری ئەنجومەنی باڵای کاروباری خانمان و هەروە بەشێک لە توێژەری دەرونیشی تیایە کە ئەمانە هەفتەی 3 ڕۆژ دائانیشن. بەڵام تاکو ئێستا بەهۆی ئەوەی کە ئێمە هیچ زانیارییەکی وردمان دەست نەکەوتو، چەند جاریش سەردانی دادگای هەولێرمان کردووە کە بزانین ئەندامانی لیژنەکە کێن و هەروە ئیشەکانیان چۆنە، نەماتوانیەوە زانیاری تەواو وەربگرین. کێشەکانیانەوە بۆ کەژنی دۆمیان بەسەر هاتووە. هەنێک بەپێی راپۆرتەکە لە هەولێر 189، لە دهۆک 76 و لە سلێمانی 90، لە گەرمیان 43 و لە راپەڕین 37 ژن لە دەرەنجامی توندوتیژی خێزانی جیانیان لەدەست داوە. پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک، هەولێر. بەڵبەرزان هەر بۆ گفتوگوی زیاتر لە ڕێڵ تەلەفۆنەوە شلێر باپیری چالەکانی بواری ژنان لەگەڵمانە شلێر خان سڵاوت لێبێ و ئەم کاتە باشە.